بەڕێزان گەشتنە سێم بەشی فرمانەکانی ئەڵتەر، ئەویش گۆڕینی داتا تایپە. To change the data type of a column in a table, use the following syntax. بۆ گۆڕینی داتا تایپ، ئەم سینتاکسی خوارەوە بەکارهێنین. ئەڵتەر تەیبڵ، ناوی تەیبڵەکە تەیبڵ نەیم. ئەڵتەر گۆڕانکاریەکەی لە چیە؟ لە کۆڵم. ئەڵتەر کۆڵمن، کۆڵم نەی، ناوی کۆڵمە، ناوی کۆڵمەکە نووسین. دوای نیو دیتا تایپ، دیتا تایپە تازەکەی بۆ نووسین. ئەوە نمونەیەکە لە سەری ئەڵتەر تەیبڵ ستیودنت، ئەڵتەر کۆڵم فۆن، گۆڕانکاریەکەم لە کۆڵمی فۆنە. پێشتر ڤارچار بۆ یەکەمە ئینتیجەر. خۆشەویستان بەرنامەکە دەکەینەوە. کۆنێکتی بەرنامەکە بین. ئێستا ئەزیزان دەچمە سەر بەشی داتا بەیس. لێرە با داتا بەیسەکە هەڵبژێرین. داتا بەیسی ستیودنت گۆڕانکاریەکان لەوێ ئەکەین. ئازیزان دەچمە داتا بەیسی ستیودنت، بزان چەند تەبلەی دوودانەیە، کەلار و ڕیجستریشن هەیە. با گۆڕانکاری لە ڕیجستریشنە بکەین ئەمجارە. خۆشەویستان ببینن ئەیجەکە ئینتە نۆت نەڵیژانیەوە، کۆنستریتێکمان مەرجێکمان پێداوە. ئێستا من ئەمەوێ ئەو ئەیجە بکەمە ڤارچار. چۆن بیگۆڕم؟ وتمان ئەڵتەر تەیبڵ ڕیجستریشن. ڕای ئەکێشن نەکۆ هەڵێ هەڵە بکەین. ئەڵتەر تەیبڵ ڕیجستریشن، ئێمە چیەکەین؟ گۆڕانکاریەکەین. ئەڵتەر گۆڕانکاری لە ئەڵتەر کۆڵەمن، گۆڕانکاریەکەین لە کۆڵەمە، کۆڵەمن ناوی شێ کۆڵەم کە ئەیجە ئەکێنە چی؟ ئەکێنە ڤارچە. داتا تایپەکەی گۆڕین بۆنە سی سیمی کۆڵۆن. ئێستا ڕەنی ئەکەین ئێگزیکیوت. خۆشەویستان بەسەرکەوتەی جێبەجێ بوو. ئێستا ڕیفرێشێک لەسەر خشتەی ڕیجستریشن ئەکەین. ئەزیزان بەشی کۆڵۆن ئەیج ڤارچار سی بۆتە ڤارچار. ئێستا خۆشەویستە ئێمە گۆڕیمان بۆ ڤارچار. ئەیجەکەمان لە ئینتەوە گۆڕی بۆ ڤارچار. بەم شێوازە ئەتوانین داتا تایپ بگۆڕین. خۆتان لەگەڵ.